خۆشەویستەکام ئێمە گردما زانمێ کە وما خلقت الجن والانس الا ليعبدون، خوای گەورە جنۆکە و ئینسانش تەنها پێ عەبدایەتی وێش دروست کردن. عەبدایەتی خوای پاسە نەیامێنە تەنها نمانە و تەمام. عەبدایەتی پێ ئەننە ئینسان جەخوای و نزیک بوو، کە جەخوای و نزیک بوو هەست بە مراقبە و خوای کەرو چەمدێری خوای کەرو، کە هەستش بە چامداری خوای کەر گر لەحزێ و هەرمانێ وەشەنە هەست کەرو فرە نزیکا جە خوای و جەلە ئونسش هەمچەنیش گر هەنگامێ منێش وەرانوەر و ئینسانیەتی هەنگامێنە کە خوای جەوێژە ڕازی کرد کە ئینە پەنەش ماچا غایەت الغایات پەشتە و غایە و ئانەوە کە چی عەبدایەتی کەرمێ پێ ئاینە ئەخلاق مە مەرزیارە و پەشتە و فیقهی ئیسلامی و چێش هەن ئەخلاقێ فرێ هەنێ قیەمێ فرە بەرزێ هەنێ ئینسانی ئیماندار ئەشم ئاگاش چی قیامە بوو. بۆچی ابن عباس ڕەزا و ڕەحمەت خوای ژوەنە بۆ فەرماوە إن للحسنة ضياء في الوجه، ئەگەر ئینسان حەسەنێ وەش کرد دەموچەمش گەش بۆ و نورا في القلب نورێ ملۆد لێ دڵیش وسعة في الرزق ڕبتش بە ڕزقی چۆ هەن ڕزقش خوای گەورە سعتش مۆپەنە تەمەن دوێ جێ ڕزقما ڕزق و کەسب و فەضلی ما هەن ڕزق و کەسبیشم کەسابەت کەری پێڵاش کەری ڕەنگە کافرێ کەروش و پێڵاش کرد ڕزق و فەضلی ئانە کە خوا وێش پەنەڵ عەتا کەر و بەرەکەتش و زۆنە ئا ڕزقە چە پەنە دریۆ وە قووەتەن فی البەدەن قووەت و هێزڵ مۆپەنە سەر و ئینیشای چۆ وە مەحەبەتەن فی قلوب الخلق وەشەویسێ و مۆپەنە چونکە جوان مامەڵەکەری چەنی مەخلوقات و خوای وەشەویسێ و مۆپەنە بین و مەخلوقات و خوینە جل جلالو. ئێمە ئیماندار ئارۆنە جەگر کاتێ هەرمانەما فرەتەر پانێنێ زانمێ چەنی مامەڵە چەنی یەکتری کەرمێ. ئێمە ئەهل و مزگی ما هەن، ئەهلی فرە جوان ما هەن، تاعەتەنە نمایەکان ڕەنگا فقهی ئیسلامیە نماکەش هیچ عەیبش نەبوو، بەڵام بەش و ئیحسانیش نوقسانە کە هەستش بە خوای نەکردن. ئی هەست نەکردەیە کارشمە نەکردن، بازاڕە نە تەمام نییە، مامەڵە نە یانە نە تەمام نییە، چەنی ڕەفیقەکەش تەمام نییە، چەنی دەوروبەر و کۆمەڵگای تەمام نییە، هەدەفەکێ نامێنە دی عیبادەتەکەشەنە. ئەشم ئێمە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم نمای سەحابیانێ بارمێوە، ڕۆچێ سەحابیانێ، زەکاتی سەحابیانە کە ئایا وینێنێ وەشەویست صلی الله علیه وسلم چەنی نماکەرۆ، چەنی ڕۆچێ گێرۆ، چەنی بە هەمان چەشن پا هەمان دڵ. ئێمە فرە و کاتی ڕەنگا زاهیر و نمایەکاما پێسە ئەسحابی ما پەنە کردە بوو، بەڵام ناخین و ناواخن و نمایەکاما دڵی ما پێسە ئەسحابی نا، مامەڵەما چەند یەکتری قیەمی بەرزما پێسە یەکتری نیە. وەرو ئانەی فرە زەرورە ئێمە ئیماندار جە ئارۆنە کە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم هەرمانش پانێنە کە جارێتر ور بێزەوە دروست بوو. ئەشم بەڕاستی فرە ئاگاما چا قیەمە بەرزا بۆ کە ئینە پەشتە و ئا طاعەت و عەبدایەتی و کە کەرمێژ پەشتە و ئا فیقە ئیسلامی و کە جێبەجێش کرد، نەک مەسائل و تەنها نما و ڕۆچێ، حتی ئەحکامەکەی تەرێ قوربانیەوە کە تۆ کەریش زاڵەوە کە بۆ عەقیقەوەش پێ کەری، ئەحکام و جیهادی شەریعەتی ئیسلامی نە، ئەحکام و حوکم و حتی قەزاوەتی شەریعەتی ئیسلامی نە، ئەحکام و فەتوای گرد پەشتەکێش و ئەخلاقی ئیسلامی ئەخلاقی بەرز. ڕەنگە تۆ قساسەنە پێویست کەرەوە کەسێەوە دەستش بڕێنی شەریعەت مەجالە بۆ پەنە دەستش بڕیەوە، بەڵام تۆ مەجال و ئانەیە مای عەفو وەربژاری کە ئینە بەرزتەرە چە فقهەکەی کە تەطبیق کریۆ کە ئینە فەلسەفەوە گەورەن ئیسلامەنە گرد ما پێسە فکری ئیسلامیش حاڵی ما بۆ یاو مێشەنە هەتا تاومێ ئومەت جارێ وەتەر ور بێزنمێوە دروسێ بیمە بێمێ ئەندامێەوە گولانێ جەوروەستە و ئومەتی داواکەر و جەزات و پاک و پەروەردگاری مەفهومە قوڵەکە حەقیقەت و شەریعەتی ما یاونۆنە بەشکم ان شاء اللە بێمە بە کەسانێوە کە رب العالمین کەرۆما بە تەوەنێوە ور ئێستەێ ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.